بەڵێ مامۆستا زانا، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. دیارە کەش و هەوا زۆر ساردەوە، ئێمەش سەرمامانە لە ئێستادا، پلەکانی گەرما زۆر دابەزیون. من لە ناحیەی حاجی ئۆمەرانی سەر بە قەزای چۆمانم. دیارە لە دوێنێ ئێوارەوە شەپۆلێکی بەفربارین شارەدێی حاجی ئۆمەرانی گرتۆتەوە. گەر هاوکارم یارمەتیدەرم بێتن بەشێک لە دیمەنەکانتان بۆ بگوازێتەوە، دیارە نزیک بە 3 سنتیم لە ناحیەی لە شارەدێی حاجی ئۆمەران لە ئێستادا بەفر باریوە. بڵێین ئەمە یەکەم بەفری ئەم ساڵە لە هەرێمی کوردستان کەوا ناو شارەکان بگرێتەوە. لە ڕۆژانی ڕابردوو بڵێین چیاکانی گربۆ، بەڵام ئەمە یەکەم بەفرە کە سنتەری شارەکان بگرێتەوە. دیارە بەپێی پێشبینیەکانی کەش و هەوا، ئەو ڕێژەی بارانبارینی کەوامە تا ئێستا وەرمان گرتووە، تاوەکو ئەم ساڵ 317 ملیم باران باریوە لە سنووری قەزای سۆران و سنووری باڵەکایەتی. دیارە ڕێژەیەکی دڵخۆشکەر ئەم ڕێژە بارانبارینەی کەوا ئەم ساڵ باریوە بەراورد بە ساڵی ڕابردوو. لە ئێستادا کەوا ئێمە لە ناحیەی حاجی ئۆمەرانین، دیارە بەفر بارین کەم کەمە لەم شارەدێیە بەردەوامە، وەک کەش و هەوای تاڕادەیەکی زۆر ساردە لێرانە. ئەوەی جێگای تێبینی سەبارەت بە کەش و هەوای سارکەوە لە دەڤەری باڵەکایەتی ساڵانە ڕێژەیەکی باش بە تایبەتی لێرە لە حاجی ئۆمەران نەبارێتن. وەکو ئێمە پرسیارمان کردووە، هاوڵاتیانی ئەم ناوچەیە تەنها یەک بەرمیل نەوتیان وەرگرتووە، کەوا ئەمەش بەشی پێداویستیەکانی ئەوان ناکاتن بۆ خۆ گەرمکردنەوە، بەڵکو پێویستیان زیاتر بە نەوت هەیە، چونکە ئێرە جیاواز لە شوێنەکانی تر کەش و هەواکەی تا ڕادەیەکی زۆر ساردەوە، زۆربەی وەرزەکە بڵێی بە بەفر لێرانە، لە شوێنەکانی تر کە باران ئەبارێتن لێرانە بەفر ئەبارێتن، بەڵکو خەڵکی ئێرانە زیاتر پێویستیان بە نەوت ئەبێتن. دیارە لێران زیاتر پشت بە کارەبا ئەبەستن بۆ خۆگەرمکردنەوە، چونکە کارەبای ئێرانە دیارە لە وڵاتی ئێرانەوە بۆ شارەدێی حاجی ئۆمەران دێتن، بۆیە پێویستە کەوا حکوومەتی هەرێمی کوردستان زیاتر ئاوڕ لە خەڵکی ئەم ناوچە سنووریانە و ناوچە شاخاوییەکان بداتەوە و نەفتیان بۆ دابین بکاتن. مامۆستا زانا، دیارە ڕێژەی بەفربارینەکە نەگەیشتۆتە ئەو ڕادەی کەوا جموجۆڵی بازرگانی لێرە بوەستێتن، بەڵکو تاوەکو ئێستا جموجۆڵی بازرگانی لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران بەردەوامە، چونکە ڕێژەی بەفربارینەکە کەمە و بەفربارینیش دیمەنێکی جوانی بەو ناوچانە بەخشیوەوە، چیاودۆڵەکانی سەرجەم سپی پۆش کردوون و هاوڵاتیانیش دڵیان بەم بەفربارینە کەوا یەکەم بەفربارینە ئەبارێتن دڵیان پێی خۆشە.